ئاسمەمەند ئەندامی مەکتەبی سیاسی و لێپرسراوی مەڵبەندی دووی ڕێخستنی کەرکووکی یەکێتی نیشتیمانی کوردستان سەردانی گوندی تۆپزاوای لاباشوری شارەکە کردو لەلایەن ئەندامانی کۆمیتەی تۆپزاوا و ئاسایش و بەڕێوەبەری پۆلیسی ناحیە شێوا پێشوازی لێکراو پاشان سەردانی چەند بنەماڵەیەکی ناوداری گوندەکەی کردو ئامادەی خۆی دەربڕی بۆ هەموو هاوکارێکی دانیشتوانی گوندەکە لێپرسراوی مەڵبەند وتی گوندی تۆپزاوا خاوەنی چەندین شەهیدی قارەمانە و شایستەیەوەن بە هەموو شێوە هاوکاری بکرێن وتشيلا سردمي بعض دولة صالة زارو نصد وشتوحود دانشتانكي راج وزرانو در بدل كران باشاني كيتين اشتماني كردستان در ري كومالي فرياكوتني اواروا تواني هاوكاري زياتر لهزار خيزان بكا لابنا ودان كردنو گندكو بلانشيداوي لتوانا دابي هاوكاريان بكاتو داوكاريكانيان جيب جيب بكا